تەوەری یەکەممان لەسەر کۆمەڵە کتێبێکە کە بەرهەمی نووسەرێکە، کتێبی ئۆتیزم و پەروەردەی تایبەت، کێشە و گرفتەکانی زمان لای منداڵ و لەگەڵ ئەوەشا کۆتا کتێب فرە جوڵە و تێکچوونی ئاگا لای منداڵ. ئەمە کۆمەڵە کتێبێکن، کۆمەڵە بەرهەمێکن لای نووسەرێک، نووسەر ڕەحمان عەلی، کە ئەم کتێبانەی بەرهەم هێناوە، ئەم کتێبانەی نووسیوە، پاشان چاپ و بڵاوی کردۆتەوە و چەند کتێبێکیان دووجار بڵاو کراونەتەوە. ئەم کتێبانە گرنگیان چییە؟ ئەم کتێبانە تا چەند بۆشاییەکانی ناو کتێبخانەی کوردی پڕ کردووەتەوە؟ لە بوونی ئەم کتێبانەیە دایکان و باوکان یان مامۆستایانی پەروەردەی تایبەت سوود لەم بوونی ئەم کتێبانە وەرەگرن یان زانکۆ و پەیمانگاکان؟ سەحەر ئێستا زانکۆ و پەیمانگاکانیش چەند بەشێک کراوەتەوە تایبەت بە پەروەردەی تایبەت، خوێندکاران و مامۆستایان تا چەند ئەتوانن ئەم کتێبانە وەکو سەرچاوەیەک بۆ توێژینەوەکانیان، بۆ خوێندنی وانەکانیان بەکار بێنن. گفتوگۆی ئەم تەوەرە ئەکەین، باس لە بوونی ئەم کتێبانە و گرنگی بوونی ئەم کتێبانە ئەکەین لەگەڵ زۆر بەڕێز ڕەحمان عەلی پسپۆڕ و شارەزا لە ئۆتیزم و گرفتە ژیریەکان. فەرموو. بەخێر بێی کاک ڕەحمان گیان. سەرچاو. بەیانی باش، بەخێر بێیت. باش باشی شکر. کاک ڕەحمان بەخێر بێیت. سڵاو لێ بێ. بەخێر بێیت. بەیانی باش. فەرموو. ئەم لاوە. فەرموو. بەخێر بێی بەخۆت یەک کتێبیشان بەی بە ئێمە سوپاس. هەر حەزەکەی با هەمووی لای ئێوە بێت. هەمووی لای ئێمە بێ دەست خۆش بێت. فەرموو. سەرەکەین بەڕێزن سوپاس. زۆر بەخێر بیت. زۆر سوپاس بۆ ئێوە. بەگشتی با باسێک لە کتێبەکانت بکەین، ئامانج یان گرنگی ئەم نووسینی ئەم کتێبانە چییە؟ سەرەتا با کتێبەکانی ڕابردوو دواترینە سەر کۆتا کتێب و کۆتا بەرهەم. سوپاس بۆ بەڕێزتان. بواری تەبعەن پەروەردەی تایبەت یەکێکە لەو بوارە گرنگانەی کە ئێستا دنیای گرتووەتەوە، یانی پەروەردەی تایبەت و کەسانی خاوەن پێداویستی تایبەت کە دیاردەیەکی جیهانییە، دیاردەیەکە کە هیچ وڵاتێک، هیچ کۆمەڵگایەک ناتوانێت خۆی لێ دوورخاتەوە، خۆی لێ بدزێتەوە و بەهۆی ئەو زیادبوونەوە تەبعەن گرنگییەکەی زیادی کردووە لە هەموو لایەنەکانەوە گرنگییەکی تەواو ئەدرێ بە پەروەردەی تایبەت و کاری لەسەر ئەکرێت و تەبعەن کۆمەڵە چەمک هەیە لە بواری پەروەردەی تایبەتە کەسانی خاوەن پێداویستی تایبەت کە ئەو کەسانە ئەگرێتەوە کە کۆمەڵێک کەسن گرفتێکیان هەیە، گرفتەکە دەروونی بێ یاخود ژیری بێ یاخود جەستەیی بێ یا کۆمەڵایەتی و دەروونی بێت، بە بەراورد بە هاوتەمەنی خۆیان ئەمانە لە ئاستێکی نزمیان هەیە، پێویستیان بە چاودێری و ڕاهێنان و پەروەردەی تایبەت هەیە و پەروەردەی تایبەتیش بریتیە لە پەروەردەکردنی ئەوان، ئیتر ئەوان لەناو شوێنێکی تایبەتا بێت، لەناو قوتابخانە بێ یاخود لە هەر لایەنێکی کە بێت و تێکەڵکردنیشیان هەر چەمکێکی کەیە کە یەکێکە لە پرۆسە گرنگەکان کە چۆن مناڵانی خاوەن پێداویستی تایبەت وەکو مرۆڤێک کە مافی خۆیەتی لە فێربوون و خوێندنا تێکەڵ بە مناڵانی ئاسایی بکەن. تەبعەن ئەم پرۆسەیەش پرۆسەیەکی درێژخایەنە، شێوازی خۆی هەیە، ئامانجی هەیە، پۆلێنکردنی هەیە، کۆمەڵێ لایەنی هەیە و لەناو پەروەردەی تایبەتیشا کۆمەڵێ چەمکی گرنگ هەیە کە کۆمەڵی حاڵەت هەن، ئەم حاڵەتانە حاڵەتە دەروونیەکان، حاڵەتە جەستەیەکان، حاڵەتە ژیریەکان هەموویان جیا ئەکرێنەوە، پێویستە کە کەسانێکی ئەم بوارە شارەزایان هەبێت دەربارەی. من لە ساڵی تەقریبا نزیکەی 15 ساڵە لە بواری پەروەردەی تایبەت و ئۆتیزم و مناڵانی خاوەن پێداویستی تایبەتە کارەکەم. ساڵی 2013 دوای ئەوەی کە پەروەردەی تایبەت لە زانکۆکانە کرایە و دواتر کە گرنگی بە پەروەردەی تایبەت درا و دواتر کە سەنتەرەکان کرانەوە بۆ حاڵەتەکان، تەبعەن ئێمە وەکو مێژوو ئەتوانین بڵێن مێژووی پەیمانگاکانی نابینایان و نابیستان و بۆ پەروەردەی مێشک پەیمانگای ئاوات ئەمانە مێژوویەکی درێژیان هەیە لە هەموو عێراقا ئەگەرێتەوە بۆ هەشتاکانی سەدەی ڕابردوو، بەڵام ئۆتیزم تا ڕادەیەک درەنگتر دەستی پێکرد بەهۆی ئەوەی کە هەر لە هەموو دنیاشانی گرنگیەکە تا ڕادەیەک درەنگترە لە بە بەراورد بە حاڵەتەکانی کە لە ساڵی تقریبا 15 ساڵە لە 2013 هەستم کرد بۆشایەکی زۆر گەورەمان هەیە، کتێبی ئۆتیزم و خێزانم بڵاو کردەوە کە دوو جار چاپمان کرد، بەڵام کتێبێک بوو چۆن بڵێن حەقی خۆم حەقی خۆیم بە بابەتەکە نەیابوو. دواتر کە لە بوارەکە زۆر قوڵ بوومەوە کە ماستەرم خوێند لە کۆمەڵناسی پەروەردەییم خوێند، بەستمەوە بە پەروەردەی تایبەت و بە کەسانی خاوەن پێداویستی تایبەت و مناڵی ئۆتیزم و دواکەوتووی ژیری لەناو قوتابخانەکان، تێکەڵکردنیان لەناو قوتابخانەکانە و لە ساڵی 2018 کتێبێکم بڵاو بووە بە ناوی چۆنێتی مامەڵەکردن لەگەڵ مناڵانی ئۆتیزم و مناڵانی فرەجوڵە و دواکەوتووی ژیری و ئەو حاڵەتانە. لە 2019 کتێبی ئۆتیزمم بە چاپ گەیاند. کە کتێبێکە تایبەتە بە ئۆتیزم، هەموو حاڵەتەکان، نیشانەکانی، دەستنیشانکردن، چارەسەر، کاریگەری لەسەر خێزان، قۆناغی هەرزەکاری، کە ئێمە جاران هەر ئەمانوت مناڵی ئۆتیزم، مناڵی ئۆتیزم، مناڵی ئۆتیزم، بەڵام لە ئێستا ئێمە کۆمەڵێک کەسمان هەیەن کە تەمەنیان لە قۆناغی هەرزەکاری و سەرووتریشە. کە ئەمانە پێویستیان بە مامەڵە و مامەڵەیەکی تایبەت هەیە چی لەلایەن خێزان و چی لەلایەن کۆمەڵگاوە. ساڵی 2021 کتێبی پەروەردەی تایبەت کە باس لە پرۆسەی پەروەردەی تایبەت بە گشتی ئەکەم و مناڵانی ئەو حاڵەتانەی کە لە پەروەردەی تایبەتە هەیە کە باسمان کرد و لە 2023 کتێبی کێشە و گرفتی زمان کە حاڵەتێکە ئێستا لەناو مناڵانە بە شێوەیەکی گشتی باوە بەڵام ئەتوانم بڵێم تاکە کتێبە کە بە باشی باسم لە هەموو لایەنەکان کردو باسم لە چارەسەرەکەش کردو ئەوەی کە وەکو لایەنە ڕاهێنانەکە وەکو ڕاهێنەرێک نەک وەکو لایەنە پزیشکیەکەی باسی لایەنە پزیشکیەکەمان کردووە بەڵام ئێمە ئیشی ئێمە نیە هەر ئاماژەیە دەینێ کە ئەو کاتە کەسانێک ئەگەر ڕاهێنان بکەن چۆن ئەتوانن کار لەسەر ئاگا و لەسەر درک و لەسەر کۆمەڵی لایەن بکەن کە پەیوەندی بە زمانەوە هەیە تەمان ئاگای بیستین و ئاگای بینین و هەموو حاڵتانە باس کردووە و کۆمەڵی ڕێنمایی تایە بۆ خێزان ئەگەر هاتوو مناڵەکان کێشەی قسەکردنی هەبوو یاخود کێشەی گوتنی هەبوو یاخود کێشەی دەنگی هەبوو. کۆمەڵێ لایەن هەیە کە خێزان ئەتوانێت خۆی مامەڵەی لەگەڵا بکا وەک وتم بەداخەوە ئێستا ئەویش حاڵەتێکی باو و بڵاوە لەناو لەناو کۆمەڵگا و لە ناوەندەکانە و ئەم کتێبانە تەبعەن چاپ یەکەم لە هەمان کاتشا کتێبی پێوانە و هەڵسەنگاندن و دەستنیشانکردنیشم هەیە کە ئەویش هەر بوارێکی تایبەتە لە بواری پەروەردەی تایبەتە ناکرێت ئێمە لە بواری پەروەردەی تایبەتە کار بکەین و نەتوانین هەڵسەنگاندن بکەین یاخود دەستنیشانکردن بکەین بەتایبەت هەڵسەنگاندن چونکە هەموو ڕاهێنەرێک ئەبێت توانای هەڵسەنگاندنی هەبێ و دوا کتێبیشمان کێشەی فرەجوڵە و تێکچوونی ئاگایە لە لای مناڵ کە بەداخەوە ئێستاکە ینی بەپێی ئاماژەکان بەپێی ئامارەکان لە سا پێنج بۆ حوتی مناڵان ئەو کێشیان هەیە لەم کتێبە باسمان کردو و قۆناغەکانمان باس کردو کۆمەڵ لەلایەنمان باس کردووە کە ئەکرێت وەکو وەکو کەسێک کە کاریان لەگەڵاکە بیان ناسێتەوە لە کتێبە مەسەلەن بەشی یەکەم بەس باسمان لە جوڵە کردو جوڵە چیە لای مناڵ جوڵە چۆن گەشە ئەکا لای مناڵ ئەو قۆناغانە چین کە مناڵ تیایدا گەشە ئەکا کەی جوڵەکە جوڵەیەکی ئاساییە و کەی نائاساییە و چی کاتێک مناڵ فرە جوڵەی هەیە واتە هەندێک مناڵمان هەیە تەنها کێشەی جوڵەیان هەیە وەکو مناڵێک لە لایەنێکی لایەنەکانیکەوە کێشەی نییە لە لایەنی ژیریەوە کێشەی نییە زۆر ئاسایە بەڵام جوڵەیەکی هەیە بە بەراورد بە مناڵێکی هاوتەمەنی خۆی جوڵەی زیاترە لە بەشی دووەمە بەس لە ئاگا و پرۆسەی ئاگا و جۆرەکانی ئاگا و ئەو ئەو لایەنانەمان کردو و کەی ئاگا تێکەچێت لە لای مناڵ ئاگا تێکەچێت لە بەشی سێمە باشمان باسمان لە فرەجوڵە و تێکچوونی ئاگا کردووە کە ئەمە لوبی ئیشکردنەکەی ئێمەیە ئەمە ئەو مناڵانەن کە جوڵەیان هەیە و کێشەی ئاگایان هەیە. بەشی ئاگا و تێکچوونی ئاگا لە منداڵ زیاتر شی ئەکەیتەوە؟ ئەو بەشی سێهەم کە ئەڵێن ئاگا و تێکچوونی ئاگا واتە ئێمە باسی ئاگامان کردووە بە شێوەیەکی ئاسایی ئاگا چییە جۆرەکانی چین چۆن گەشە ئەکات و ئەو ئەو هۆکارانە چین کە ئەبنە هۆی ئەوەی کە کەسێک ئاگای زۆر بەهێز بێت. ئێستا پێمان ئەڵێی ئاگا لە مناڵ مەبەستت چییە و بۆ تێکەچێ؟ ئێمە لە لە هەموو لە هەموو مرۆڤێکا جۆر کۆمەڵێ لایەنمان هەیە، ئاگامان هەیە، هۆشداریمان هەیە، درکمان هەیە کە هەموویان پەیوەندیان بە هەستەکانەوە هەیە. ئاگا یەکێکە لەو پرۆسانەی کە کۆمە کە کە پرۆسەیەکی ژیرییە، پەیوەندی بە هەستەکانەوە هەیە لەگەڵ مێشکا هەیە. ئێمە هەر زانیاریێک کە وەرەگرین لە ڕێگای هەستەکانمانەوە، لە ڕێگای ئاگامان بۆ ئەو حاڵەتە، بۆ ئەو دیاردەیە، بۆ ئەو ورژێنەرە، ئەڕوا بۆ مێشکمان. مێشکمان کاری لەسەر ئەکات کە پێی وترێت پرۆسەی درک، درککردن، کە مێشکمان کاری لەسەر کرد، شی کردەوە، پێمان ئەڵێ چی بکەین. ئەگەر هاتوو ئەم ئاگایە، ئیتر قۆناغەکانی زۆرن، جۆرەکانی زۆرن، هەیە زۆر بە ئاگایە، هەیە لاوازی هەیە لە ئاگایە، هەیە بە ورژێنەرێکی بچووک ئاگای تێک ئەچێت، ئەمانە هەمووی کێشەن بۆ مناڵێک کە دروست ئەبێت لە ناو پرۆسەی خوێندنا. بۆیە لێرە کاتێک کە ئاگا تێکچوو، ڕاستەوخۆ کێشە بۆ مناڵەکە دروست دەبێت لەناو پرۆسەی بەتایبەت پرۆسەی خوێندنا و ئەو مناڵانەی کە فرە جوڵن. و کێشەی ئاگایان هەیە زۆر کێشێکە گەورە واتە ئێمە مناڵمان هەیە تەنها کێشەی ئاگای هەیە جوڵەی باشە جوڵەی ئاسایە چۆن وتمان مناڵمان هەیە جوڵەی زۆرە بەڵام کێشەی ئاگای نییە دیسان و هەمانە مناڵ تەنها کێشەی ئاگای هەیە لەناو پۆلەکە دانیشتووە بەس ئاگای لە مامۆستاکەی نییە کە مامۆستاکەی وانەکەی بۆ شەرحەکە ئاگای لێ نیە کە پرسیاری لێکا نازانێ وڵام باتەوە کە پێڵێ تۆ ئەو لاپەڕەیە بخوێنەوە نازانێ لە کوێوە دەست پێ بکات بۆ لەبەر ئاگای لە لای مامۆستاکەی نەبووە ئاگای پەرش و بڵاوە کێشەی بۆ دروست دەبێت و لەگەڵ ئەوەشا کە فرە جوڵە و تێکچوونی ئاگای هەبوو هەردووکی پێکەوە گرفتەکە زۆر قورس دەکاتەوە ئەمانە سێ نیشانەی سەرەکیان هەیە جوڵەیان زۆرە ئەم کەسانە کە جوڵەیان زۆرە وەقرە ناگرن لە شوێنەکە ناتوان بۆ ماوەیەکی کورت دابنیشن بەردەوام بە پێوەن بەردەوام بە جوڵەن ئامادەن بۆ جوڵە ئاگایان بە بچووکترین ورژێنەرتێک ئەچێت ناتوانن چاوەڕێی سرەی خۆیان بکەن زوو وەڵامی پرسیارەکان ئەیەنەوە مامۆستا لە مناڵی کە پرسیام لە شوێنی خۆی وەڵام ئەیاتەوە شپرزەن پاڵنەرێتیەکیان هەیە بە بەردەوامی شپرزەن بەردەوام ئامادەیە بۆ بۆ ئەوەی کە کە هەنگاوێک بنێ کە شتێک بکات کە بجوڵێ کە بڕوات بۆ شوێنێک ئەم سێ حاڵەتە پێکەوە گرفت بۆ پرۆسەی فێربوون دروست دەکات. ئێوە هەندێک پێوەرتان هەیە کاتێک دوای با بڵێن ئەو پێوەرانە و چاودێری کردنی ئەڵێن ئەم منداڵە لەوانەیە فرە جوڵە بێت لەوانەیە بۆ نمونە ئاگایشی لەگەڵی کێشەی هەبێ یان لەم ڕۆوە کێشەی نەبێ بەڵام ئێستا زۆر ئەبینین هەندێک لە ڕاهێنەرەکان لە توێژەرەکان بە ئاسانی ئەم وشەیە بۆ مناڵان بەکارەهێنن و زۆر جار ترس لە دڵی دایک و باوک بەڕاستی دروست ئەمە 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 کێشە کێشە گەورەکەیە کێشە جەوهەرەکەی ئێمەیە کە ینی بەداخەوە ئێستا بۆ نمونە هەموو بوارەکانە ئێستا تۆ کەسێک دێت لە بوارێکە کار ئەکات دوو ڕۆژە کاری کردو خۆی بە پسپۆر ئەزانێت لە هەموو بوارەکان ئەو گرفتەمان هەیە لە بواری پەروەردەی تایبەتە من زۆر جار کە کە خولەکەم و یاخود کە کۆمەڵێک تەلەبەی پەروەردەی تایبەت دێنە لامان پێیان ئەڵێم ئەڵێم دەستنیشانکردن ئیشی ئێمە نییە یعنی دەستنیشانکردن من خۆم ئێستا و 15 ساڵە لە بوارەکەم ئەتوانم دەستنیشان بکەم حاڵەتەکان جیا بکەمەوە بەپێی ئەز بەپێی ئەزموونەکان و بەپێی کتێبەکان و بەپێی خوێندنەوەم ئەتوانم، بەڵام ئیشی من نییە دەستنیشانی مناڵێکم ڕاپۆرتێکی بەمێ بڵێم ئەم مناڵە ئەوە حاڵەتەکەی بۆ لەبەرئەوەی دەستنیشانکردن بڕیاردانە بڕیاردانیش ئەبێ بە لجنە بکرێت ئەبێ بە لجنە بکرێت نەک هەر ئەوەی کە کەسێک لە بوارەکە ئیشەکە جاری وایە دایکە دایکی مناڵێکە مناڵێکەی خۆی بە بۆ دەستنیشان کراوە کۆمەڵە نیشانی تایە لە شوێنێکە مناڵێکە بینی کێشەی هەیە ئەڵێ وەڵا ئەو مناڵەی تۆ وەکو مناڵەکەی من وایە ئەویش فرە جوڵە یاخود ئەو ئۆتیزمە یانی چۆن یەکسەر بڕیارەدا لێ ئەمە زۆر هەڵەیەکی گەورەیە کە لەم بوارە بەداخەوە هەیە بەڵام ئێمە وەکو پسپۆر بواری هەڵسەنگاندن ئەبێ هەمومان شارەزاییمان تیا هەبێت هەڵسەنگاندن بە مەبەستی پلاندانان نەک بە مەبەستی دەستنیشانکردن. ئەمە ئەمە گرفتە گەورەکەی ئەگەر هاتوو نابێت یانی هیچ کەسێک ئەگەر توانایشی هەبوو ئەگەر دڵنیا بوو هەموو نیشانەکان لە مناڵێکا بوونی هەیە ئەبێ پێشنیاری ئەوە بکا بڕوا بۆ لیژنە پێشنیاری ئەوە بکا لیژنەیەکی پسپۆر کە بەداخەوە ئێمە لە ڕابردووە لیژنەکانمان تەنها لیژنەیەکی هەمیشەییمان هەبوو بۆ حاڵەتەکانی مووچە و هەندێ مامەڵە بڕیاریان نەدا بەڵام لیژنەی ئۆتیزممان هەبوو ئێستا لیژنەکە گۆڕاوە بۆتە لیژنەی گرفتە ژیری و دەروونیەکانە پێم وایە حاڵەتەکان جیا ئەکەنەوە تا ڕادەیەک بەڵام ئەوەیش ئێمە ئەتوانین بڵێن 100% نییە چونکە تۆ بەهۆی ئەوەی کە تەنها یەک لیژنە هەیە لە سلێمانیە و ئەرکێکی زۆریان و زەختێکی زۆریان لەسرە هەفتەی جارێک دانیشن ڕەنگە نەتوانن حەقی خۆی بن بە کەیسەکە جاری وایە تۆ لەوانەیە لە ماوەی چارێکێکا بڕیار بی بەڵام ڕەنگە ئەوە نەبێت حاڵەتەکە شتێکی کەی هەبێ و لە گرفتێکی کەمان هەیە ئێمە مناڵانی فرە جوڵە و تێکچوونی ئاگا کە زیاتر قسەی لەسەرەکەین ئێمە خۆیان هەموو مناڵانی خاوەن پێداویستی تایبەت چی ئۆتیزم چی فرە جوڵە چی دواکەوتووی ژیری ئیفلیجی مێشک نابینا نابیست ئەمانە یەکسەر لە بواری پەروەردە و فێرکردنە بواری فێرکردنە گرفتیان هەیە وەکو مناڵێکی ئاسایی نابن. بۆیە زۆر جار فرە جوڵە و تێکچوونی ئاگاکە ئەبنە هۆکارێک بۆ ئەوەی کە کێشەی فێربوونی بۆ دروست بێ، بەڵام هەندێک جار کێشەی فێربوونەکە کە ئێستا یەکێکە لەو کتێبانەی کە ئێستا کاری لەسەر ئەکەم گرفتی فێربوون لە لای مناڵ کە لە عەرەبیە بە زمانی عەرەبی پێ وتێ صعوبات التعلم صعوبات التعلم کەواتە بە زەحمەت فێربوونە بەڵام لێرە کە دوای بەدواداچوونێکی زۆرم هەستم کرد گرفتەکانی فێربوون ڕەنگە شیاوتر بێ بەرامبەر بەو بەو مستەڵەحە کە باس لە گرفتەکانی فێربوون ئەکەین هەندێ جار مناڵەکە بەهۆی ئەوەی کە گرفتێکی هەیە ناتوانێ بخوێنێتەوە ناتوانێ لە بیرکاریە لاوازە لە زانستا لاوازە لە زمانە لاوازە کێشەی جوڵەی بۆ دروست دەبێ. لە شوێنی خۆیا جوڵە ئەکات بۆی سەرنجی کەسەکان ڕابکێشێ بۆی مامۆستاکە ئەوەندەی ئەوەی هەبێت کە پێی بڵێ دانیشە پێی نەڵێ ئەو ئەرکەم بۆ جێبەجێ بکە یعنی هەندێک جار دەرئەنجامی. گرفتەکەی هەندێک جار هۆکارێکە بۆ گرفتەکە چونکە وەکو وتمان باسمان ئینیان هەیە زۆر جار وانە بەڵام لە هەڵسەنگاندنە ئێمە کاتێک هەڵسەنگاندن بۆ مناڵێک ئەکەین کە هەر حاڵەتێکی هەبێ یعنی واتە کەسێکی بواری پەروەردەی تایبەت ئەبێ توانای هەڵسەنگاندنی هەبێ بۆیە کە خاڵە بەهێز و لاوازەکانمان بۆ دەرکەوت و دواتر بڕیار بین لەسەروی کە ئەم مناڵە چی لەگەڵا بکەین. هەنگاوەکانمان چی بێت، چۆن ئەتوانین بەرنامەی بۆ دانێین، پلانی بۆ دابنێین، پلانی درێژخایەن و کورتخایەنمان هەیە، ئەو کاتە ئەتوانین کاری لەسەر بکەین، بەڵام بە دەستنیشانکردن نا. باشە بینەوە سەر بەرهەمەکان و کتێبەکانت، تا چەند کتێبخانەی کوردی بۆشایی هەیە لەم کتێبانەیە؟ تا چەند ئەم کتێبانەی بەڕێزت ئەم بۆشایانە پڕەکاتەوە؟ تا چەند گرنگە بوونی ئەم کتێبانە بە ناونیشان بە زمانی شیرینی کوردی لە بەر دەستی ئێمەیا بێ، لە بەر دەستی دایکان و باوکانا بێ، لە بەر دەستی پەروەردەکارانا بێ. یەکێک لە لە کێشەکان تەبعەن ئێستا پەروەردەی تایبەت لە زانکۆی سلێمانی، زانکۆی سەڵاحەدین، زانکۆی دهۆک، زانکۆی چەرموو لە لە چەمچەماڵ، زانکۆی هەڵەبجەش بەشی کۆلێژی پەروەردەی بنەڕەتی شارەزوور ئەمساڵ یەکەم ساڵێتی کە پەروەردەی تایبەتی کردووەتەوە و لە هەمان کاتدا زانکۆی گەرمیانیش پلانی هەیە لە ساڵی ئایندەدا پەروەردەی تایبەت بکاتەوە. تەبعەن من زۆر جار ئەڵێم یەکێک لە کێشە گەورەکانمان ئەوەیە کە ئەم ساڵانەی دوایی لە بواری پەروەردە و فێرکردنە زمانی عەرەبیمان پشتگوێ خست، گرنگیەکی ئەوتۆمان نەداوەتێ، بەڵام کە گرنگیمان نەداوەتێ زمانە ئینگلیزیەکەشمان بەو جۆرە نییە کە کەسێک لە زانکۆیا بتوانێت بە زمانی ئینگلیزی بخوێنێتەوە کە بتوانێت کتێبێک یعنی ڕێژەیەکی کەم ڕەنگە تواناکەی هەبێ بەڵام بە گشتی نییانە من ئەو تەلەبانەی کە دێن بۆ لامان سەیرەکەم یعنی لە زمانی کوردی و لە زمانی عەرەبی و ئینگلیزیا زۆر یعنی کڵۆڵن. هەندێکیان توانای زمانی فارسی هەیە چونکە بەڕاستی کۆمەڵە سەرچاوەی باشمان هەیە بە زمانی فارسی، بە زمانی عەرەبیش زۆرمان هەیە و ئینگلیزیش زۆر هەیە. بەڵام لە بواری پەروەردەی تایبەتە وەکو وتم کە بوارێکی زۆر فراوانە، بۆ بوارێکی زۆر یانی هەموو زانستەکان، کۆمەڵناسی، دەروونناسی، پەروەردە، پزیشکی ئەتوانێ کاری تیا بکا، ئەتوانێ ئەتوانێ ئەو ئەو لایەنانە پڕ کاتەوە. تەبعەن ئێمە لە لە کۆمەڵێک سەرچاوەی زۆر کەممان هەیە لەم بوارە و ئەو سەرچاوانە ڕەنگە نەیانتوانیبێت، چونکە ئێمە کاتێک کە کەسێک دێت توێژینەوەیەک ئەنجام ئەیا پێویستی بە زۆرترین سەرچاوە هەیە، هەتاوەکو سەرچاوەکانی زیاتر بن ئەو کاتە ئەو ئەتوانێت توێژینەوەیەکی باشتر ئەنجام بات، بەداخەوە کتێبەکانمان لە بواری پەروەردەی تایبەتا زۆر سنووردارن، زۆر سنووردارن لە ئێستا من لە. لە 2013 وە کە بیرم لەوە کردوتەوە کە کتێبی ئۆتیزم و خێزانم بە چاپ گەیاند کتێب نەبوو بە زمانی کوردی بەهۆی ئەوەی کە عەرەبیەکەم باشە گەڕام و بە سەرچاوە عەرەبیەکان و هەر کەسێکیش ئەگەر چاوەڕێ ئەوە بێت گوگڵ ببوورن پشت بە گوگڵ ببەستێ بۆ تەرجومەکردن زۆر هەڵە یعنی من خۆم زۆر جار پەرەگرافێکە هێنم پێناسەیەکە هێنم کاری لەسەر ئەەکەم بەپێی زمانی و بەپێی توانای خۆم شی ئەکەمەوە بەڵام کە ئەڕۆم لە گووگڵا بۆی سەیرەکەم سەیرەکەم زۆر بە پێچەوانەوە یانی تەرجومەیەکی زۆر حەرفی بۆ کردووم یانی ڕەنگە گەر ئەو مانایە نابەخشێت. ئەو مانایە نابەخشێت ئێمە پێویستمان بۆیە بۆیە بە زمان هەموو نەتەوەیەک ئەگەر بێت و کار لەسەر زمانەکەی خۆی نەکات لە بوارەکانە بە زمانەکەی خۆی نەیبێت بەڕاستی کێشەیە. باشە کەواتە ئەمە ئەتوانین ئەم کتێبانە بڵێین خوێندکاران لە بەشەکانی پەروەردەی تایبەتە ئەتوانن وەکو سەرچاوەیەک بۆ خوێندنەکەیان بۆ توێژینەوەکان بەکاری بێنن؟ لە زۆر بواری خوێندنی دکتۆرایە بەکار هاتووە، لە ماستەرە بەکار هاتووە، کەسانێکی زۆر پشتیان پێ بەستووە وەکو سەرچاوەیەکی زانستی بێگومان خوێندکارانی پەروەردەی تایبەت لە هەموو شارەکانا زۆرجار کە سوودی لێ بینن بۆ توێژینەوە. یانی توێژینەوەی کتێبێکی بڵێن لێکۆڵینەوەیەکی زانستیە کە لە بواری پەروەردەی تایبەتە هەموو مامۆسایان و مامۆسایان هیچ مامۆسایانی زانکۆ زۆر بە کەمی ینی پشتی پێ بەستن بەهۆی ئەوەی کە ئیتر مامۆستانی زانکۆ ڕەنگە شتیکیان لە بەردەستا بێت بەڵام خوێنکاران زۆر سوودی لێبینن زانکۆی سەڵاحەدین زۆر ینی تەلەبەکانیان هان ئەیەن زۆر بە بەگشتی ڕێژەیەکی زۆر زۆریان لەوێ بەکارهێناوە بەڵام لە زانکۆی سلێمانی خوێندکارەکان خۆیان لە لە شوێنەکان ئەیدۆزنەوە ئێستا لە بازاڕا هەیە زۆر جار ئەوان ئەوان دەستیان نەکەوێت و ئەوەشم بیر چوو باس کەم کە من لە لە هەر لە ڕابردووش و لە ئێستەش هەموو کتێبەکانم ئەگەر لە پشتۆ سەیرکەی داهاتەکەی لە بواری پەروەردەی تایبەتە بۆ مناڵانی پەروەردەی تایبەت بۆ سەنتەرەکان بەو شێوازە خەرجەکەم کە پێویستیەکی پێ پڕەکەمەوە و سوپاس بۆ خوا یانی هەرچەنێ هیچ کەسێک لە ڕێگای کتێب فرۆشتنەوە دەوڵەمەند نابێ کتێبێکی زۆرت ئەفەوتێ لە لە پرۆسەکەیە بەڵام ئەوەی کە دەستمانەکەوێت زۆر جار لەو بوارە بەکارم هێناوە یانی بە تایبەت لە سەنتەری ئۆتیزمی سلێمانی زۆر جار کەلێنێکمان پێ پڕ کردووەتەوە ئیشێکمان پێ کردووە هەموو کتێبەکانم من بەو شێوازە بەکارێنم و خوێندکارانی زانکۆش بەڵێ زۆر بە باشی سوودی لێ بینن لەبەرئەوەی لە نووسینە. جارێکیان مامۆستایەکی بەڕێز مامۆستا عەلی لە زانکۆی سەڵاحەدین باوکی دکتۆرای هەیە لە شەریعە لە شەریعەی ئیسلامیە وازم پێم وابێت دکتۆرای و تەقاعد ئێستا لە ماڵەکە خوێندبێەوە وتبووی زۆر بە زمانێک نووسوێتی کە هەموو کەسێک لێی تێگا یعنی حەز ناکەم لە لە نووسینە کارێک بکەم کە تۆ ناچاربی بڕۆیت بگەڕیت بە دوای سەرچاوەکە بۆ بزانانی مانای چییە زۆر بە زمانێکی سادە نووسیم یعنی دایکێکی نەخوێنەوە ئەگەر تۆزێکی لێ بخوێنێتەوە ئەتوانێت سوودی لێ ببینێ بەڵام لێرە کە وەکو خێزان باست کرد ئێمە من زۆر جار خۆم خێزانەکان وا هان ئەیەم ئەڵێم دوور کەونەوە لە خوێندنەوە خوێندنەوەی سەرەتایی کە کاتێک کە پێڵێ مناڵەکەی ئۆتیزمە یاخود کەسێک گومانەکە کە مناڵەکەی فرە جوڵەیە ئەڕات ئەخوێنێتەوە و ئێستاش سەرچاوەکان زۆر زۆرن و بە تایبەت تەکنۆلۆژیا وای کردووە ئەوەندە ئاسانە تۆ هەر بابەتێک کە بەلای تۆوە ئاڵۆزە search ێکی بۆ بکە زانیاریت بۆ ئەهێنێ ئەم زانیاریانەی کە دەست ئەکەوێت سەر لە خێزان تێکەیە یانی خێزانی وا هەیە ئەڵێ من جاری وا هەیە ئەمەم خوێندۆتەوە مناڵەکەم تا ئۆتیزمە دوای بابەتی خوێن نە ئۆتیزم نییە دواکەوتوو ژیری هەیە دوای بابەتی خوێن نە فرە جوڵەیە ونیان ئەکات ئەم ونکردنە بەڵێ ئەم ونکردنە چی ئەکات وا ئەکات کە خێزان ساڵێکی تەواو کردو هێشتا نەگەیشتۆتە بڕیار و ئێمەش لە بواری پەروەردەی تایبەتە زۆر گرنگە زوو مناڵەکە دەستنیشان بکرێت بۆی بتوان کاری لەسەر بکرێت و پلانی بۆ دابنرێت. باشە کەواتە باشترین کار ئەوەیە بۆ نمونە کەسێک وەکو بەڕێزت ئەمە پێشنیار بکا بڵێ بۆ نمونە فڵان کتێب بخوێنەوە ئەمە ئەتوانێ بۆ کێشەکەی تۆ باش بێت. جا کاک ڕەحمان ئێستا ڕەوەند بە گشتی باسی کرد با من تۆزێک بچمە ناو ناوەڕۆکی کتێبەکانی بەڕێزتەوە. لە کتێبەکان لە یەکێکیان تیشکت خستۆتە سەر ئەوەی کە منداڵێک کە خاوەن پێداویستی تایبەتە گرفتێک وەکو بۆ نمونە ئۆتیزمی هەیە فرە جوڵەیە ئەمانە ئەبێ چۆن لەگەڵی مامەڵە بکرێت؟ سەیرکە ئێمە هەموو هەموو حاڵەتەکان گرنگە ئێمە دەستنیشانکردن پۆلێنکردنیانە ئێمە مناڵەکان پۆلێنەکەین ئەمانە نابینان ئەمانە نابیستن ئەمە ئۆتیزمە ئەمە دواکەوتووی ژیری هەیە واتە دەستنیشانکردن ئەم پرۆسەیە کە زۆر زۆر گرنگە هەموو حاڵەتەکانی خاوەن پێداویستی تایبەت جۆر لە لە بەینی سادە مامناوەند ئاڵۆزایە توندایە ئەم حاڵەتانە کە هەتاوەکو ڕێژەکەی زۆر بێ ئاڵۆزترە مامەڵەی زۆر زۆر تایبەتی ئەوێ یعنی وای لێ دێ کە ئەم کەسە لەوانەیە بە درێژایی تەمەنی پێویستی بە چاودێری بێت بە تایبەت لە لە حاڵەتە ژیرەکان و لە ئۆتیزم کە ئۆتیزم ئاڵۆزترین حاڵەتەکانی خاوەن پێداویستی تایبەتە و قورسترین حاڵەتە کە هەموو تەمەنە تەبعەن لە دەستنیشانکردنەوە، لە هۆکارەکانەوە، لە شێوازی مامەڵەکردنەوە، لە هەڵسەنگاندنەوە، لە لە خواردنە، لە هەستیاری، لە هەموو لایەنەکانا گرفتیان هەیە بۆیە بۆیە ئۆتیزم قورسترین حاڵەتەکانیانە بەڵام هەموو حاڵەتەکانی خاوەن پێداویستی تایبەت زۆر جار کە ئێمە ئەڵێین لە ناو خێزانا بوونی مناڵێکی نەخۆش هەر نەخۆشیەکی ئیعتیادیە بێت شیرازەی خێزان تێکەچێت و گەر بێت و مناڵێکی خاوەن پێداویستی تایبەت بێت مناڵێک بێت گرفتێکی ژیری هەبێ مناڵێک بێت ئۆتیزم بێت سەعات سێی شەو بەخەبەر بێتەوە بگری نەزانی چی ئەوێ ئەبێت خێزانە ژیانی چۆن بێت تەبعەن لە کتێبی ئۆتیزم و خێز لە بەشی پێنجەمە باسم لەوە کردووە کاریگەری ئۆتیزم لەسەر خێزان. کاریگەری لەسەر دایک جۆرێکە لەسەر باوک جۆرێکە لەسەر خوشک و برا جۆرێکە یعنی خوشک و برا هەیە تەمەنیان گەیشتۆتە قۆناغی ئەوەی کە ژیانی هاوسەرێتی پێک بێنن لەبەر ئەو منداڵە نەیانتوانیوە تۆ وتیان ئەم خێزانە مناڵێکی ئۆتیزمی تیایە ئەگەری هەیە مناڵێکی کەشە بێتەوە لە خێزانەکە دووبارە ببێتەوە یعنی ئەمە ئەمە کێشەیەکی زۆر گەورەیە بەڵام بەپێی زانست ئەگەری نییە وابێت ئەنی مەرج نییە لەوانەیە خێزان هەیە لە هیچ شێوەک لە بنەماڵەکانە مناڵێکی ئۆتیزم نەبووە ئێستا مناڵێکی ئۆتیزم هەیە خێزانێ مناڵ یەکەمی ئۆتیزمە بەڵام دوایەوە سێ چوار مناڵی هەبووە ئۆتیزم نەبووە ئەمە نا تا ئێستاکە زانست نەیتوانیوە 100% بیسەلمێنێ بڵێ ئەگەر لەناو خێزانە ئەڵێ باشتر وایە باشتر وایە کە مناڵێکی ئۆتیزمی هەبوو دووهەم دروست نەکات باشتر وایە بەڵام خێزانیش هەیە مناڵی یەکەمی ئۆتیزم بۆ سێ مناڵ دوایە وعەیبی نەبووە. هیچ پشکنینێک هەیە لە کاتی بۆ نموونە دووگیانیا دەری بخات ئایا ئەم منداڵە لە سکی دایکەکەیا؟ لە ئۆتیزمە ئۆتیزم و حاڵەتە ژیریەکانە کە پەیوەندی بە عەقڵەوە هەیە نەخێر بەڵام جەستەیەکان ئەگەری هەیە. بۆ نمونە داون ئەگەری هەیە لە ئەویش لە ئەگەر ڕێژەکەی زۆر بێ بۆ نمونە ئەفلیجی مێشک ئەوانەی کە کێشەی جەستەیان هەیە ئەگەری هەیە بەڵام نابیست نابینا حاڵەتە ژیرەکانە نەخێر و دواتریش ئەمانە بە پشکینینێک ناتوانین بیسەلمێن کە مناڵە ئۆتیزمە یا ئۆتیزم نییە. باش جا ئێستا جەنابت و هەروەها هاوکارانی بەڕێزت زۆر تیشک ئەخەنە سەر ئەوەی کە ئەم منداڵانە تێکەڵ بە منداڵی تر بکەن بەڵام هەر هەندێک لە ڕاهێنەرە بەڕێزەکان بۆ نمونە منداڵێک فرە جوڵەیە ئەڵێن ئەبێ چاودێرێک لەگەڵ ئەم منداڵە لە پۆل دابنیشێ ڕاستە ئەمە تا ڕادەیەک لەوانەیە کۆنترۆڵی منداڵەکە کا بەڵام زۆر جاریش منداڵەکە دوورەخاتەوە منداڵەکانی تر بیرەکەنەوە دەی باشە ئەمە ئەگەر بارودۆخی ئاسایی بۆ چاودێرێک لەگەڵیەتی. خۆی خۆی هەڵە تێگەشتنەکە لە بابەتەکەیە بابەتی پەروەردەی تایبەت. لە کتێبەکە من باسم کردووە سێ ئاراستە هاتە کایەوە. کاتێک کە ویستیان، تەبعەن ئەگەر ئێمە مێژووی پەروەردەی تایبەت، مێژووی مناڵانی خاوەن پێداویستی تایبەت بخوێنینەوە، بە تایبەت کێشە ژیرەکان و لە لە ڕابردووشا ئێمە بیستوومانە کە هتلەر هەر کەسێک کەمئەندام بوایە لە ناوی ئەبرد، ئەیوت ئەمانە سوودیان نییە بۆ کۆمەڵگا و دواتریش لە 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 ڕابردووە ئیهمال کرابوون، پشتگوێ خرابوون، لە ژینگەیەکی خراپا فڕە ئەدران، ئەمردن. دوای هێواش هێواش. کە کە گۆڕانکاری بوو بەتایبەت دوای شۆڕشی پیشەسازی گرنگیان دانێ ئیتر ئەوە بوو دواتر گرنگیان بە نابیستان دا نابینایان دا شێوازی برایل هاتە کایەوە کۆمەڵێ گرنگی دەی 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 تا گەیشتە ئەم قۆناغەی ئێستا تەبعەن کاتێک کە کە تۆ بیر لەوە کەیتەوە ئەڵێ ئەم کەم ئەندامە یاخود ئەم خاوەن پێداویستی تایبەتە مرۆڤە ئێمە هەر چ شتێک هەبێت مرۆڤە. ئێمە جاری وایە کە باس لە لە لەناوبردنی ئاژەڵێک ئەکەین ئەڵێن ئاژەڵێکە مافی ژیانی هەیە. نابێ مەسەلەن لەناو ببرێ کە کە ڕەنگە جاری وایە کەسێکمان بیر کاتەوە بڵێن ئەم هەموو عیب نەبێ سەگە بڵا کە بڵاو بووەتەوە پێویستە کە شتێکیان لێ بکرێت لەناو برێت بەڵام کەسێک ئەڵێ نەخێر ئەکرێ ئێمە لە شوێنێکە کۆیان کەینەوە و بە جۆرێک بێ کە نەیەڵین زیاد کات کەواتە تۆ دێیت ئەمە وەکو نمونەیەک بەسیتێک کە تۆ ناتوانانی بەراوردی کەی بە مرۆڤ بەڵام کاتێ دێ سەیری مناڵێکی خاوەن پێداویستی تایبەت ئەکەی ئەڵێ مرۆڤە حەقی خۆیەتی دواتر ئاراستەکان هاتن سێ ئاراستە هەبوو یەکەمیان وتی ئەم مناڵانە لەبەرئەوەی زەرەریان هەیە بۆ ژینگەی فێربوون، ئەبێ لە شوێنێکی تایبەتا کاریان لەگەڵا بکرێت و ڕاهێنانیان پێ بکرێت. ئاراستەی دووەم وتی نەخێر، ئەمانە ئەکرێت لەناو قوتابخانە تێکەڵ بکرێن لەگەڵ مناڵی ئاسایی و کاریان لەسەر بکرێت. ئاراستەی سێهەم وتی نەخێر، ئەکرێت ئێمە ئەو مناڵانەی کە ئاستیان باشە، کە توانای فێربوونیان هەیە، ئەتوانین تێکەڵی مناڵیان کەین لەناو خوێندنە، بەڵام بە کۆمەڵێ شێوازی تایبەت و ئەوانەیشی کە ئاستیان قورسە، کە ڕێژەکانیان زۆرە، ئەکرێت لە شوێنێکی تایبەتا کاریان لەگەڵا بکرێت، ڕاهێنان بکرێن، فێر بکرێن، پشت بە خۆیان ببەستن، توانای ڕۆژانە فێر بکرێن. ئاراستەی سیهەم سەرکەوتوو بوو. کاتێک دێین ئێمە ئەڵێین پرۆسەی تێکەڵکردن، پرۆسەی تێکەڵکردن شێوازی زۆر زۆرە. ئەکرێت ئەم مناڵە بە درێژای کات لەناو پۆلا بێت. ئەکرێت مامۆستایەکی چاودێری لەگەڵا بێت هاوکاری بکات. بەڵام مامۆستا چاودێرەکە کارێک نەکات کە ئەم مناڵە تەنها پشت بە ئەو ببەستێ تێکەڵ نەبێت. ئەبێ هێواش هێواش مامۆستاکە دوور کەوێتەوە بۆی مناڵەکە وای لێ بێت پێویستی بە مامۆستا نەبێت. باشە ژووری سەرچاوەمان هەیە بۆ نمونە ئەو مناڵانەی کە گرفتێکیان هەیە لەناو پۆلا لە وانەیەکە ئەتوانین بیبەینە ژووری سەرچاوە کە ژوورێکی جیاوازە مامۆستاکە ئەتوانێت زیاتر کاتی باتێ شی بۆ بکاتەوە چەند شێوازێک کە بۆی بەکار بێنێ کە لەناو پۆلا ناتوانێت بەکاری بێنێ جۆرێکمان هەیە بەپێی کاتە بۆ نمونە ئەم مناڵە لە ڕۆژێکا لە هەندێ وانە بۆ نمونە لە وەرزشا بۆ نمونە لە لە وێنەکێشانە لە مۆسیقایە تێکەڵێکن و دواتری بینە شوێنێکی کە ئەمانەی کە ئاستیان لاوازترە واتە ئەو مامۆستا چاودێرە ئێستا بۆ بە کولتورێک وەکو کولتورێکی لێ هاتووە کە مناڵەکە تۆزێک کێشەیەکی هەبێ لە هەندێک شوێن ئەڵێ مامۆستایەکی تایبەت مامۆستای تایبەتەکە بوونی زەرورە ئەگەر هاتوو مناڵەکە نەیتوانی پشت بە خۆی ببەستێ ئەگەر بوو بە کێشە بۆ پۆلەکە بەڵام وەکو وتم ئەبێ ئەم مامۆستایە کارێک بکات هێواش هێواش دوورکەوێتەوە ئێمە ئێستاکە لە ساڵی ڕابردووە پێم وابێ بەڵێ ساڵی ڕابردوو بوو یا پێشوو بوو پێشووتر بوو کە مامۆستای گرێبەست وانەبێژ دانرا کۆمەڵی مامۆستای پەروەردەی تایبەتیان بە وانەبێژ دانا ئەم مامۆستانە کە چونە ناو مەکتەبەکانەوە بەهۆی ئەوەی ئەرکەکانیان دیاری نەبوو بەهۆی ئەوەی کە کێشەیەکی زۆر هەیە لە ناو مەکتەبەکانە مناڵی خاوەن پێداویستی جۆراوجۆر هەیە لە ناو مەکتەبەکانە پۆلێکیان بۆ جیاکردنەوە کە پۆلێکیان بۆ جیاکردنەوە هەر مامۆستای مناڵێکی کێشەی هەبوو ئەیوت بڕۆ بۆ ئەو پۆلە یانی بەداخەوە یانی ئەو مستەڵەحە چەند جارێک بەکارم هێنا وای لێ هاتبوو لە ناو مەکتەبەکە پێیان ئەوت پۆلی شێتەکان کە ئەمە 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 هەڵە هەڵە تێگەیشتنە لە پرۆسەکە بەڵام ئەگەر من ژوورێکی سەرچاوم هەبێت هەموو شتەکانمان بە ڕێکوپێکی دانابوو مناڵی کێشەیەکی هەبوو مامۆسای تایبەتمان هەبێت لەوێ مامۆسامان هەیە ئەتوانێت لە پرۆسەی پەروەردەی تایبەتە مامۆسای ڕاوێژکار بێت لەناو پۆلە لەگەڵ مامۆستاکە بێ ئەو مناڵانەی کە لەناو پۆلن کێشەیان هەیە ئەم ڕێنماییان کات و بە مامۆستاکە بڵێ چی بکات لەگەڵ ئەم مناڵە لەگەڵ ئەو مناڵە چی بکات ئەمە یعنی ئەکرێت و هەوڵی بۆ دراوە بەڵام چۆنە خاوە. هەوڵەکەی بواری پەروەردەی تایبەت و تێکەڵکردنی مناڵانی خاوەن پێداویستی تایبەت لەناو قوتابخانەکانە زۆر خاوە. من زۆر جار ئەڵێم ئێمە کێشەی مناڵانی ئاساییمان بۆ چارەسەر نەکراوە. یانی کێشەی مناڵانی ئاسایی لە قوتابخانەکانە قوتابخانەمان هەیە سێ دەوامی تیایە. پۆلمان هەیە 40 مناڵی تیایە. مامۆستا ئەگەر موچەی مانگی یەکی نەیە بە بایکۆت دەست پێ ئەکاتەوە. یانی ئەمانە تۆ کۆمەڵێک گرفتن لە بواری پەروەردەی ئاساییە. چارەسەر ئەم گرفتانە چارەسەر بکرێت دواتر بێیتە سەر بالضبط. باش لە بەپێی بەدواداچوونەکانی بەڕێزت بەپێی ئەو سەرچاوانەی کە بەڕێزت کارت لەسەر کردووە بەڵێ. بۆ کۆکردنەوەی ئەو زانیاریانەی ئەم کتێبانەی لێ بەرهەم بێت و بەپێی ئەم کتێبانەش بێت کە بەڕێزت نووسیوتە چارەسەر بوونی هەیە بۆ هەموو گرفتە ژیرییەکان وایە بەپێی. ئەم کتێبانە بێت، بۆ نموونە کتێبی فرەجووڵە و تێکچوونی ئاگا لای منداڵ لە کۆتاییا چارەسەرت نووسیوە، لە ئۆتیزما چارەسەرت نووسیوە، لە تێکچوونی زمان لای منداڵا بە هەمان شێوە چارەسەرت نووسیوە. کەواتە هیچ گرفتێکی ژیری نییە لای منداڵ چارەسەری نەبێت. سەیرکە چارەسەر کە من تەبعەن تۆ وەکو عینوانی نووسیت، بەڵام کە تۆ ڕۆیتە ناوەوە ئێستا وردەکاری ئەیتێ زیاتر شیەکەیتەوە کە مەبەستمان لە چییە. هەموو حاڵەتەکان، حاڵەتە جەستەیەکانیش و دەروونیەکان و ژیرەکان، دەرمان چارەسەرێک بووە. ئاماژەم پێیاوە بەڵام ئیشی ئێمە نییە. من ئەوە نییە مەسەلەن خەڵک دێ بۆلام ئەڵێ من ئەم دەرمانەیان بۆ نووسیوم بەڵام ئیشی من نییە. نە قسەی لەسەر ئەکەم بە باش نە بە خراپ. بەڵام خۆت وەکو دایک ئێستا بۆ نمونە خێزانێکم لەلا بوو ئەویت دەرمانێک دکتۆرێک هاتووە لە لە ئێرانەوە دەرمانێکی یاومەتێ ئەو دەرمانە وەکو سحر وابوو. لە ماوەی دوو مانگە مناڵەکەم زۆر گۆڕانکاری بەسەر هات وتم ئێستا ئێستا وتی خراپ بوو کەواتە توانای جسم بۆ بۆ قبوڵکردنی هەندێک دەرمان ڕەنگە دیاری کاتی بێت توانای قبوڵێکە دوای ماوەیەک تاو ئەو ئەو دەرمانە کاریگەریکی نابێت واتە کە من کە لە سەرتا باسم کرد بواری پەروەردەی تایبەت بوارێکی ینی بڵاوە چی چی دەروونناسی چی کۆمەڵناسی چی پزیشکی ئەتوانێت کاری تیا بکات پزیشکی ینی لایەنێکی گرنگە لە بوارەکە دەرمان هەبووە هەندێک حاڵەتمان هەیە بە نەشتەرگەری چارەسەر دەکرێت، بۆ نمونە کێشەی ناو دەمی هەبێت بۆ مناڵەکە لە قسەکردنا، لەوانەیە کۆمەڵێک کێشە هەبێت کە کە پێویستی بە بە نەشتەرگەری بێت. ئەمە دەرمان و لایەنە پزیشکیەکە. ئەمە لایەنە. چی سەبارەت بە ڕاهێنان؟ لایەنەکانی کە من کە باسم کردووە چارەسەر ڕاهێنانم باس کردووە. ڕاهێنان ئێمە ئێمە ئەگەر هاتوو وەکو باسم کرد مناڵەکە ڕێژەی گرفتەکەی زۆر زۆر بەرز بوو، چارەسەرێکی کۆتایی بە هیچ شێوەیەک تا ئێستاکە نییە چی دەرمان چی ڕاهێنان بەڵام ڕاهێنانەکان هاوکاریەکە باشتر بێت پشت بە خۆی ببەستێت ئەم مناڵە ناکری هەتا هەتایە لە ژیانە دایک و باوکەکە جل لەبەرکەن دایک و باوکەکە بیبەنە حەمام بیشۆن دایک و باوکەکە عیب نەبێ دایبیەکەی پێوە بکەن و دایبەکەی لێ بکەن و ئەم کەسە گەورە ئەبێت ئێمە زۆر جار بیر لەوە کەین و ئەم مناڵە ئەگەر کچێک بێت بۆ نمونە بوو بە 20 ساڵ ئەکرێت هەر کەسێ جلەکەی بۆ بگۆڕێ؟ نەخێر، بەیانی لەوانەیە کەسێکی نیزیکیش کە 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 جلەکەی بۆ بگۆڕێ دوور لە ڕووی بەڕێزتان و بینەران دەستدرێژی بکاتە سەر. واتە ئێمە لێرە تواناکان کە من ئێستاکە کە زۆر جار خوولەکەمەوە گەشەی تواناکان ئەڵێمەوە. گەشەی تواناکان ئەوەیە ئێمە چۆن کار بکەین کە مناڵێک تواناکانی ئەوەندە بەهێز بێ چاوەڕێی من نەکا پەرداخی ئاوی بەمێ، کە خۆی تینوو بوو بڕوا ئاوەکەی بخوا، کە خۆی برسی بوو بڕوا لە سەلاجەکە شتێک دەرکا بیخوا، کە خۆی جلەکانی بگۆڕێ، کە کە چووە حەمام چووە توالێت خۆی بتوانێ خۆی پاک کاتەوە. ئەمە زۆر زۆر گرنگە کەواتە ڕاهێنان بەڵێ ئەو کارە ئەکات بەڵام هەر لەگەڵ ئەوەشا ئەگەر ڕێژەکەی زۆر بوو هەتا هەتایە ئەم مناڵە پشت بە کەسەکانە بەسێ پێویستی بە چاودێری هەیە. دەستت خۆش بێت سپاس بۆ تۆ. زانیاریەکانی بەڕێزت. سپاس بۆ هەوڵ و ماندووبوونەکانت کە بۆ ئەم منداڵانە تەمەنێکی خۆتت تەرخان کردووە و بێگومان ئەزانین لەم بابەتە هۆشیاری زۆر زۆر گرنگە زۆر جار هۆشیاری دایک و باوک واکات منداڵێک کە لەوانەیە نمونەیەکی تر لە ماڵەوە مابێت بە قسەکەی جەنابت نەتوانێت تەنانەت خۆی تا توالێت بچێت دایک و باوکێک بە هۆشیاری و بە هیلاکی وای کردووە منداڵەکەی تا ڕادێک بتوانێت پشت بە خۆی ببەستێت. سپاس دەکەین دووبارە لەگەڵ بینەرانمان بەردەوام دەبین لە.